زانیا ری هەبوو کە لە چەنگەڕەکێک لە کەلار لافاو دروست بووە. دەمەوێت لە زاری تۆ بزانین زانیاریەکان چین لە ئێستادا بە تایبەتی. بەڵێ شوپان شەوشاد، لە ڕاستیدا شەپۆلێکی بەهێزی بارانبارین ڕووی لە قەزای کەلار کردووە. پێشنیوەڕۆ لە ناحیەی مەیدان کە بە گوێرەی لە ئیدارەی گەرمیانەوە، حاڵەتەکە لە ناحیەی مەیدان زۆر مەترسیزار بووە. وە لە ئێستشدا ئەوەی ئەبینرێت ئەوە دووسایدی نێوان قەزای کەلارە کە بە دووسایدی قەزای کفری کەلار ناسراوە. بەردەم ئیدارەی گەرمیانە و لافاو ئەم ڕێگەی بە تەواوەتی هەردوو سایدەکەی گرتووە، و ڕێگەی نێوان کەلار سلێمانی کەلار ناحیەی ڕزگاری قەتع بووە و ناحیەی ڕزگاری لافاوی زۆر گرتوویەتی. ئەمە یەکەمین جار نییە کە قەزای کەلار ڕووبەڕووی لافاوە بێتەوە. لە ساڵانی ڕابردوودا بە ئەمە شێوە هەڵکەوتەی جوگرافی ئەم شوێنەوایە کە لەگەڵ بارانبارینی زۆردا منطقەکە کەوێتە ژێر لافاوە. بە تایبەت لە ئێستادا باس لەوە ئەکرێ کە ئەو پشتێنەی کە دروست کراوە بۆ ئەوەی کە ڕێگە لە سەروی کەلار بگرێ بۆ ڕووبەڕووی کەلار بێتەوە، ئەو پشتێنەیە شکاوە و لافاوەکە هاتووەتە ناو قەزای کەلارەوە. بە تایبەت گەڕەکی کەلاری کۆن و ناحیەی ڕزگاری و چۆمی نێوان گازینۆ کە گەڕەکی شەیدان ئەو چۆمە بە تەواوەتی هاتووە. بە گوێرەی زانیاریەکانی ئێنارتی لە دەستگا پەیوەندیدارەکانەوە دەستکەوتووە. تا ئێستا هیچ حاڵەتێکی گیان لە دەستدان بە هۆی لافاوەکەوە نەبووە، بەڵام لە ناحیەی ڕزگاری هاوڵاتیان لە ڕێگەی مزگەوتەکانەوە بانگاوازەکان و تیمەکانی شارەوانی و لە ناو قەزای کەلاری شایسا ئەم ڕێگەیە بە تایبەت ئەوە فلکەی سێڕیانی ناوچەی پیشەسازیە ئۆتۆمبیل لەگەڵ ئەوەی کە زانیاری دەدەیت دەمانێت پەکیانەکانیش ببینیت. بەڵێ، ئەوە شوێنەکانە. ئێستش بەڕێوەبەری ڕاگەیاندن و پەیوەندیەکانی ئیدارەی گەرمیانمان لەگەڵایە. ئەگەر شوان لەگەڵمانەیە بڵێ سەبارەت بەو دۆخی کاتۆ تا هەراوە لە سنووری گەرمیان پێشبینی ئەماکرا ئێوە دیارە لە بەیانی ئەمڕۆەوە بەڕێژەیەکی زۆر بە لە سەروی پێشبینی کراو ڕێژەیەکی زۆر باران باریوە. بە تایبەتی ئەترافی کەلار و گەرمیانی گردوەتەوە و بەیانی ئەمڕۆ لە منطقی سەرتەک و ناحی مەیدان بوو و بەڕێ سەپشاری ئیدارەی گەرمیان مەیدانیان خۆی سەردانی سەرتەک و ناحی مەیدانی کرد و تەواوی تیمەکانی فریا گوزاری خستە ئامادە باشیەوە و لە هەموو ناحیەکان و لەسەر ئاسی ناحیەکان و قەزاکان و ئیدارەی گەرمیانی ژووری عملیات پێکهێنراوە و بەمەبەستی ئامادە باشی بۆ هەر حاڵەتێکی نەخوازراو. بەڵام بەداخەوە ئەو ڕێژەیە کە ئێمە پێشبینیە کرا زیاد لە پێویست بوو بەدەر بوو لەو ڕێژەیە و ئێمەش تەواوی ئامادە باشیەکانمان کردووە و ئێستاش هەموو تیمەکانمان بڵاوە پێکردووە لە قەزای کفری، لە قەزای کەلار و لە ناحیەکان و تەواوی ئامادە باشیەکان کراوە. دەستخۆش. بەڵێ شوان، لە ڕاستیدا ئەوەی کابینرێ دووسایدی بەردەم ئیدارەی گەرمیانە، ئەگەر وێنەگرەکە بێ لەگەڵمە هاوکارم بێ بۆ ئەوی کە دیمەنە پیشاندا. بەڵێ مەریوان، لەگەڵ ئەمەشدا دەمێت ئاماژە بۆ بدەیت تا چەند کاریگەری هەبووە لەسەر پێدانی وزەی کارەبا بە هاوڵاتیان، هێڵەکانی پەیوەندی کردن لە ناو کەلار. لە ڕاستیدا هێڵەکانی پەیوەندی کردن لە ئێستادا ئەوەی کە دیارە ئێستا ئێمە لە بەردەم ئیدارەی گەرمیانی زۆربەی فەرمانگەکان کارەبایان نییە، بەڵام ئەو ماڵانەی کە لە بەری ئیدارەی گەرمیان کارەبا ڕووناکیە بینرێ بەو هۆیەوە بەواتە کارەبا هەیە. بەڵام بەشێک لە فەرمانگەکانی نزیکی ئیدارەی گەرمیان بە تەواوەتی کارەبا سبێنێ لە کفری دەوام ڕادەگیرێت لە کەلار بەگشتی لە ناوچەکە گەزانەریت لابێ سبێنێ دەوام دەبێت یاخود نابێت. تا ئێستا هیچ بڕیارێکی حکوومی نییە بۆ ڕاگرتنی دەوام و ئێستا ئێمە لە ئیدارەی گەرمیانین. تا ئێستا هیچ بڕیارێکی دیاریکراو نییە بۆ ڕاکردنی دەوام کە دەستگا پەیوەندیدارەکان دەریان کردبێت. بەڵێ، هەر لە گەرمیان دەچمە کفری دیار